هەر یەک لە ئێمە لە سەر شەقام و شوێنە گشتیەکانە هێماکانی هاتوچۆمان بینیوە. بەڵام ئەوەی گرنگە ئەوەیە تۆ زانیاریت هەبێ لەسەر ئەوەی کە ئەم هێمایە بۆ چییە، زانیاریت هەبێ لەسەر تەواوی هێماکان، ئیتر بە تەنها بۆ شۆفێر گرنگ نییە کە زانیاری هەبێ لەسەر ئەوەی کە ئەم هێمایە چییە و چۆنە و بۆچی بەکارێت، بەڵکو بۆ هەموو بەکارهێنەرانی شەقام گرنگە کە زانیاریمان هەبێ لەسەر هێماکانی هاتوچۆ. با بزانین ئەگەر ئێمە زانیاریمان هەبێ لەسەر ئەو هێمایانەی کە لەسەر شەقام و شوێنە گشتیەکانە بینیومانە چییە؟ ئەگەر زانیاریمان نەبێت و شەقامەکان بەکاربێنین چیمان بەسەریەت؟ بۆ ئەوەی کە بە چڕ و پڕی لەسەر هێماکان گفتوگۆ بکەین و هەندێک لە هێماکانیش بزانین کە بۆچی بەکارێنرێت و چییە زۆر بە خۆشحاڵە میوانداری بەڕێز ڕائید مژدە عەلیمان کردووە کە بەڕێزیان ڕائیدی هاتوچۆن ڕائید مژدە سڵاو لێ بێ و زۆر بەخێر سڵاو لێ و بانی ئێوەش باش بێ و بەخێر بێی. سپاستانەکەم سپاسیش بۆ کورساتی خۆشەویست. زۆر سپاس بۆ تۆ ڕائید مژدە. دەستپێکی گفتوگۆکان با لە گرنگی هێماکانەوە دەست پێ بکەین. بوونی ئەم هێمایانە لەسەر شەقام لە شوێنە گشتیەکانە چ گرنگیەکیان هەیە؟ بە دڵنیایەوە هەر وەکو چۆن لە دەستپێکیشا خۆت ئاماژەت پێ کرد هێماکانی هاتوچۆ زمانی هاتوچۆیە یانی چۆن ئەڵێی زمانی مرۆڤ کە زمانی قسەکردنە بۆ ئەتوانین بڵێین زمانێکی جیهانیشە ڕای بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە زمانێکی جیهانییە مەگەر ئەوەی نەبێ کۆمەڵێ وڵات هەیە لەوانەیە لە حەزیان بە بەعزە ڕەنگێک نەبێ لە عونسڕێتی خۆیان کۆمەڵێ ڕەنگ گۆڕینی تیا بکەن بەڵام بە کۆی گشتی زمانێکی جیهانییە. زۆر باشە تا چەند هاوڵاتیانی ئێمە کاتێک کە ئەو هێمایانە لەسەر شەقامەکان ئەبینن و وەکو وتمان لەوەی کە ئەمە زمانێکی جیهانیە لە هەر شوێنێ بێت هەر هەمان ڕێسا و یاسای خۆی هەیە بەڵام تا چەند پابەند ئەبن بەو ڕێسا و یاسایانەی کە ئەم هێمایە پابەند ئەبێ پابەند بی پێوەی؟ بەڵێ بە دڵنیایەوە خۆشبەختانە لە هاوڵاتیانی خۆمان زۆر پابەندن یانی ئەوە جێگەی دڵخۆشیە بە هێماکانی هاتوچۆوانێ و هێماکانی هاتوچۆش وەکو ئەوی کە باسمان کردووە لە هەر جێگایەکا بێ لە هەچ شارێکا بێ یا لە هەچ وڵاتێکا بێ بە هەمان ئەو هێمانە لە هەموو وڵاتەکانی جیهانیشا هەر هەمان ئیشەکەن هەر هەمان عەمەلیە ئەکەن بەڵام ئەوەیە کە ئێستا ئەگەر بمانەوێت زانیاریەک بین بە عامی هاوڵاتیان ئەوەیە کە جۆری هێماکان بزانکین لە چ جێگایەکایە و پێشڕەویەکان بۆ کێ و حەق بە کێ و کامیان تۆ مولتەزیمی لەسەری. باشە ڕائید مژدە ئەو کەسانی کە بەکارهێنەری شەقامن مەرجە زانیاریان هەبێت لەسەر هەموو هێماکان یاخود ئەو هێمایانە گرنگ بێت کە کام هێمایانەیە پرسیارەکەم باوا لێ بکەم کام هێمایانەیە کە زۆر گرنگە بەکارهێنەرانی شەقام زانیاریان هەبێ لەسەری؟ بەڵێ بە دڵنیاییەوە هەر وەک ئەوەی کە باسیشت کرد شەرت ئەوە نییە هەر کەسەکە هەر شۆفێری بکات ئینجا پابەند بێ بە هێماکەوانێ بگرە ئەبێ پیادەڕەویش هەر پابەند بێ بە هێماکانەوانە لەبەرئەوەی ئەم هێمایانەی کە داندراوە بۆ عامە بۆ ڕێڕەوە بۆ ئەوەیە کە ئەگەر هاتوو پیادەڕەو بێ یاخود سەرنشین بێ یاخود شۆفێر بێ ئەبێ مولزەم بێ بۆی کە چاوی لەسەر ئەو هێمایانە بێ ئەو هێمانەی کە داندراوە خوێندنەوەی ئەو شەقامە ئەکا یانی تۆ بتەوێ کە ئەو لە شەقامەکە تێبگەی بە هێماکان هەمیت بۆت ڕوون کراوەتەوە. باشە ئەو هێمایانەی کە لە وڵاتی عێراقا هەیە بە گشتی لەگەڵ ئەو هێمایانەی کە لە وڵاتە ئەوروپیەکان و لە دەرەوە هەیە هەمان شێوازن یاخود ئەگەر بڵێم ڕەنگە هێماکە هەمان شت بێ بەڵام لە ڕووی ڕەنگ و شێوازەکەی و گۆڕانکاری بەسەرایەت؟ وەکو ئەوی کە بۆمان باس کردن مەگەر چەند وڵاتێکی کەم بێت بیانەوێت ڕەنگی ناو ئەوە نیە ئیتار و ناوەوەی بگۆڕن وەکو عنسوڕێتێک یان شتێکی خۆیان بەڵام ئەوەی بە گشتی کە ئێمە باسمان کردووە هەموو هێماکان ئەو هێمانەی لە عێراقا بەکارێندرێ هەمان ئەو هێمانەیە کە لە هەموو جیهانیشا بەکارێندرێ و لە ئوسوڵی محاکەماتی عێراقیشا کاتێک کە لە قانونی مروریا کە دانراوە تۆی ئیجبار کردووە کە ئەم هێمانە کاری پێ بکەی بۆ کارئاسانییەک بۆ هاوڵاتیانی خۆمان بۆی کە یەکسەر لەلایان ئاسان بێت چونکە هێماکان زۆر زۆرن ئێمە ئەتوانین ڕیزبەندی کەین لە چوار جۆرە کە ئەویش بە شکڵە هەندەسیەکەی یعنی بە یاخود مکعبی یاخود لاکێشەیەکەی یاخود بازنەیەکەی بەو شکڵانە وەری بگرین و دواتریش بچین باسی بکەین بۆی کە بزانیکین جۆرێکیان هەیە جۆرێک لە هێما هەیە کە ڕێنمێنی دەکا یانی بەڵام تەنها شتەکانت پێ ئەڵێ ئەڵێ ئەمە ڕوونکردنەوەت ئاتێ جۆرە هێمای کەمان هەیە کە ئیجبارتەکە ینی ملزەمتەکە پابندەکە بۆی کە ئەو ئیشە بکەی و جۆرێکی کە لە هێمامان هەیە کە قەدەغەیە یعنی مەمنوعە. ئەمەشمان هەیە و جۆرێکی کەمان لە هێما هەیە کە ئەمەش وریاکردنەوەیە، ئاگادارکردنەوەیە، یەعنی پێش حەدەس، پێش ئەوەی کە شتەکە بگەیتە ئەو شوێنی مەبەستە پێت ئەڵێ. کەواتە خۆی لەو چوار دانەیە ئەگرێتەوانێ ئەگەر ئێمە ئێستا هەڵسین باسیشی کەینەوانێ. زۆر باشە ئێمە ڕۆژانە بەداخەوە ڕووداوی دڵتەزێن ئەبیستین کە بە کارەساتی هاتووچۆ بووە ئەکرێت بڵێین بەکارنەهێنانی ئەم هێمایانەیە لەوەی کە هەندێ جار ئەو کارەساتانە ڕووئەدەن بەداخەوە لەوانەیە ئێمە هێماکەشمان بینیبێت و دڵنیا بین لەوەی کە ئێمە نابێت ئەم شەقامە بەکاربهێنین بەم ئاڕاستەیە یاخود لێرەدا کارێک هەیە بەڵام هەر بەکاری ئەهێنین لە دواییا ئەبینین چەندین ڕووداوی هاتوچۆ ڕووئەدات. خۆی ڕووداوەکانی هاتوچۆ چەند فاکتەرێکی ڕەئیسیە یانی ئەوە شتێکە لە کاتێکا کە ڕووداوێک ڕوو ئەدا کە کەشفی موخەتەت ئەچێتە سەری یانی ئەو زابتەی کە ئەچێت کەشفی ڕووداوەکە ئەکا ئەبێت هەموو لایەنەکانی لێک گاتەوانێ بەڵێ زۆر جار زۆربەی کات ئەوەیە کە پابەند نەبووە بە هێماکانی هاتوچۆ بۆیە ڕووداوەکەی لێکەوتۆتەوانێ بۆ نمونە لە هێمامان هەیە کە تۆ لە جادەیەکی فەریع ئاڕۆیت دواتر ئەم پێش ئەوەی تۆ بگەیتەوەی کە جادەکە بەرەو تەسک بوونەوە ئەڕوا ئەم ئاگادار تەکاتوانێ ئەڵێ بەرەو تەسک بوونەوە ڕێتەوە ئەگەر شۆفێر ئیدراکی بەوە هەبێ، زانیاری لەسەر ئەوە هەبێ کە من ئیتر کە مەسافەیەکی کە بڕۆم ئیتر تەسکە بێتەوە ئەبێ حەزەری خۆی وەرگرێ، سوڕعەتی کەم کاتەوانێ و و سەیرکردنی ناوچەی کیۆری یەعنی ئایا بە دەستی ڕاستیا بێ یاخود بە دەستی چەپیا بێ ئەبێ بزانێت کە چۆن داخلی ئەو شەقامەی کا بێتەوە هەروەک ئەوەی کە باسیشمان کردووە چۆن لە سەرەتای دەرهێنانی مۆڵەتی شۆفێریە ئێمە ناچینە ناو بابەتی دەرهێنانی مۆڵەتی شۆفێریوانێ بەڵام چۆن کە هێماکانت هەمی بۆ ڕوون ئەکاتەوانێ و چۆن ئەبێت سەیرکردنی ئاوێنە، بەکارهێنانی ئیشارەت و بەکارهێنانی پشتێنی سەلامەتی لە هەمان کاتیشا پابەند بوون بە هێماکانی هاتوچۆ ئەوە شتێکە یانی ئەبێت تۆ کاتێک کە بووی بە شۆفێر ئیتر هەر ئەوە نەبێ بەس بۆ تاقیکردنەوەیەک بڵێ دەربچم و نەجاتم بێ و ئەمانە بزانم لەبەری کەم و تەواو دوای ئەوە بەکاری نێنم بگرە ئەبێت بۆ ژیانی ڕۆژانەت کە تۆ بووی بە شۆفێر ئەبێ بەکاری بێنی. باشە کەواتە ئەم هێمایانە گەر من زانیاریم هەبێ لەسەر هێماکان و شارەزاییم هەبێ لەسەر هێماکان تا چەند کاراسانیم بۆ کا لە کاتی بەکارهێنانی شەقامەکانە؟ بە دڵنیاییەوە 100% کارئاسانیت بۆ ئەکا یانی ئەو هەموو پێشوەختەکانت پێ ئەڵێ چونکە هیچ هێمایەک نییە تۆ لە ئاستی خۆیان دانرابێت و تۆ بکەویتە ناو واقع حالەکەیەوە یعنی پێشتر بە مەسافەیەکی پێشتر مۆت ڕوونەکاتوانێت کە ئەمە ئەم ئاماژەیە و لە هەمان کاتیشا با ئێمە ئەوەش بەسەرمانە تێنەپەڕێ هێمای عەرزیشمان هەیە بۆیاخکردنی بەڵێ بەڵێ بۆیاخکردنی شۆستە و شتەکانیشمان هەیە ئەمانەش هەر یەکەیان بۆ خۆی ئاماژەیەکە بۆ نمونە تۆ ئەگەر لە وڵاتی خۆشمانە زۆر ملتەزیم نەبین پێوەی یعنی ئێمە لەوانەیە جارێکی کە بە سەفەرێک بڕۆینە دەرەوە بە ساری خۆمانەوە بۆیە پێویستەکە ئەمانە بزانین یعنی بۆ نمونە ئەم قەراغی شۆستەکان کە ڕەنگە ڕەنگ ئەکرێت ئەم ڕەنگانە هەریەکەیان مەبەستێکی هەیە بۆیە ئەگەر ئەکرێت زۆر باش فەرموو. باشە کەواتە ئێستا چەند هێمایەک هەیە لەسەر ئەو شاشەیە پەیوەندە گەر تۆ لەگەڵ هاوکاری بیت من بڕۆم بۆ زۆر باشە ڕائید مژدەبا بەیەکەوە بچینە لای ئەو شاشەیەوە بۆ ئەوەی قسە لەسەر هەندێک هێماکان بکەین باشە بەڵێ با یەکە بە یەکە قسەیان لەسەر کەین بۆ ئەوەی گەر زانیاریمان نەبێت لەسەریان تۆ زانیاریمان بیتێ ئێستا ئەوەی یەکەمیان چییە؟ زۆر چاکە ئەم سڵایدەی کە دانراوە، ئەمانەی کە دانراوە ئەم هەموویان لە ئیتاڕێکی سووران. کەواتە ئەمانە کە هەر هەموویان لە ئیتاڕێکی سووران، کەواتە ئەمە بەم واتایە بۆمان دەرئەخا کە ئەمانە هەر هەموویان قەدەغەیە، کە ئەمانە هەر هەموویان مەمنوعە. بۆ نموونە لێرەدا ئەڵێ مەمنوعە کە هەچ ماتۆڕ یاخود ئۆتۆمبێل، واتە ئەوانەی کە ئەم ئەوانەی کە بە موحەڕیکێک ئیش بکات داخڵ بێت. یاخر لێرە باسی ئەومان بووە کە لێرە بۆت نییە ئۆتۆمبیل داخڵ بێت کەواتە ئەوەی کە ئاوا لە بازنەیەکی سوورا بوو یعنی قەدەغەیە بەڵێ بە دڵنیاییەوە ئەوەی کە لە بازنەیەکی سوورا بێ ئەبێ ئێستا یەکسەر ئێمە لێی تێبگەین کە ئەمە قەدەغەیە و لە هەمان کاتیشا لە هەندێکیانە ئاماژەشی پێیاوە بۆ نمونە ئەمە قەدەغەیە لەوە زیاتر پانتر بێت تی بڕۆیت لەمە با یەکە بە یەکەیان قسە لەسەر کەین بۆی لێمان تێک نەچێ باشە بەڵێ فەرموو. ئەمەیان چیە ڕائید مژدە؟ ئا مەبەستی لێرەیە ئەمە قەدەغەیە تۆ کەرەڤانە بەکار بێنی لەگەڵ سەیارەیەکی ساڵۆنا کە ڕایکێشێت ئەم ئەمە لە شوێنە چ لە چ شەقامێکا ئێوە ئەم زۆر ئەم هێمایە دانێن؟ ئەمە کە داندراوە تەبعەن هەڵسەنگاندنێک کراوە بۆ ئەو شەقامە ئا ئەو شەقامە لەوانەیە شەقامێکی پێچاوپێچ بێ یاخود شەقامێک بێ لە دەروەی لە دەرەوەی شار بێت کەواتە ئەمە ببێتە هۆی قرتانی بۆیە مەمنوعە کە کەرەڤانی لەگەڵا بێ لێرە داندراوە مەمنوعە کە لێرە پاس ماتۆر بڕوات کەواتە بۆت نییە لێرە ماتۆر بڕە بە هەمان شێوە بە هەر لە ماتۆڕەکە بۆستین لە وڵاتە پێشکەوتوەکان شقامەکان جیا کراوەتەوە بۆ نە بۆ ئەو کەسانی کە پاسکیل بەکارهێنن بۆ ئەو کەسانی کە کەسانی خاوەن پێداویستی تایبەتن بۆ نمونە ئەمە تا چەند کارئاسانی کردووە بۆ بەکارهێنەرانی شەقام کە بەداخەوە لای خۆمان بەو شێوازە بە نییە. دڵنیایەوە هەر وەک ئەوەی کە باسمان کرد کاتێک ئێمە ئێستا گەر باسی ئەوە بکەین بۆ کاتێک کە بۆیاخکردنی شۆستەکان لە کاتێک ئەگەر بینیمان ڕەنگێکی سپی و سەوز بوو کەواتە ئەمە مەبەستی ئەوەیە بۆ خاوەن پێداویستی تایبەت بۆی هەیە لێرە سەیارە بوەستێنێ کەواتە ئەمە خۆی بۆ خۆی چۆن ئەڵێ ئەها یەکسەر ئاماژەکان بۆ ئەوەیە کە فیئەکانی هاوڵاتیەکانیشی جیا کردوتەوە یاخود بۆ نمونە شۆستەمان هەیە لە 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 بەعزە وڵات بۆ نمونە وڵاتێکی وەکو ئەردەنیش وەربگرین لێ لێیەتی سوور و سپیە ئایا ئەمە یعنی چی ئەمە یعنی تۆ بۆت نییە قەتعیەن بە هیچ شێوەیەک ئۆتۆمبێل لێرە بۆستێ بەڵام ڕێگەی پێیاوە بە ئۆتۆمبێلێک هەیە کە بۆستێ ئەو ئۆتۆمبێلە کامەیە ئەو ئۆتۆمبێلە ئۆتۆمبێلی ئاگر کوژێنەرەوەیە کەواتە بۆ لێرە بۆی هەیە حەریق بۆستێت چونکە ئەمە لێرەیە ئەو شوێنەی کە داندراوە ئاوی لێوەرەگرێت لێرەشە ئەمەش تەواجدی هەیە کەواتە یعنی ئەمانەی ئەم قەراغی شۆستانەی کە داندراوە هەر یەکەیان ڕەنگێکی بۆ نمونە ڕەنگی زەرد و سپی ئەمە لێرە بۆ ئەوە دانراوە کە تۆ بۆت هەیە ئەگەر هاتوو کرێیەکی لە یعنی چۆن ئەڵێی تەکسی پاس بۆی هەیە شت داگرێ شت سەر خاتوانە بەڵام ئەگەر هاتوو ئەمە هەر بە نیسبەت بۆیاخی قەراخی شۆستاڵی بۆ نمونە ئەگەر هاتوو ڕەش و زەرد بوو کاتە تۆ ئەبەدەن قەتعیەن بۆت نییە بۆسی ئەمە مەمنوعە ئەمە لە چ کاتێکە ئەمە لە تونێلەکانا هەیە و لەسەر پردەکانا هەیە و لە لە فولکەکانا هەیە کەواتە ئەمانە هەبێ تۆ زانیاری ئەمەت هەبێ کە هەبێ و لە وڵاتەکانی کەش بۆ نمونە تۆ شەرت نییە یعنی لەوانەیە جاری کە ڕەتکێتە وڵاتێکی دەرەوە کەواتە هەمانە شین و سپیە کەواتە ئەمە لێرە یعنی شوێنی وەستانی پاسە کەواتە ئەبێ ئەمانە زانیاریمان هەبێ لەسەری. باشە ڕائید مژدە ئەوەنەی تۆ زانیاریت هەبێت لەسەری ئاستی ئەو هێما و هێڵکاریانە چۆنە بە تایبەتر ئەگەر باسی سنووری سلێمانی بکەین لێرە چۆنە بۆ نمونە لە ئاستی پێویستان؟ خۆشبەختانە ئەتوانین بڵێین بەڵێ و زۆر باشیشن و لەگەڵ ئەوەشا هاوڵاتیانیش خۆشیان هەر ملتەزمن پێوەی و الحمدللە پارێزراویشە یانی ئەوە ئەوە زۆر جێگەی دڵخۆشکەرە. بەڵێ هێماکانی تر باس کەین با بزانین ئەوانی تر ئەمانە چین. وەکو ئەوی کە بۆمان باس کردن باشە. ئەم ئەمانی کە لە دائیرەیەکی ڕەنگە سووران هەندێکیان لە ئەو بزانین کە چییە بۆ بەڵێ نموونە بەڵێ ئەسپ سواری لەویا قەدەغەیە وەنیە؟ قەدەغەیە ئەمان باشە کیان ئەوان ئەسپ و عەرەبانە شەر وەک قەدەغەیە ئەوی کە لەویا؟ بۆمان باس کرد ئێستا ئەمە چی؟ لێرە ئەڵێ بە هیچ شێوەیەک بۆت نییە U-turn U-turn کەی کەی. ئەمە بە هیچ شێوەیەک بۆت نییە بۆ دەسە ڕاست بڕۆی بە هیچ شێوەیەک بۆت نییە بۆ دەسە چەپ بڕۆی باشە. بەڵام ئامە لێرە باسی چیمان بۆ ئەکا ئەمە لێرە هەم قەدەغەشە بەڵام هەم باسی پێشڕەویشمان بۆ ئەکا باسی پێشڕەویشمان بۆ ئەکا کەواتە ئەمە ئەگەر بەو ئاڕاستەی بەو ئاڕاستەیە بێ حەق بە کێیە دائیمەن ئێمە سوورەکان وای ئەبێ زانیاریمان لەسەرەوە بێ یانی قەدەغەیە کەواتە بۆی هەیە تێپەڕاندن لەوێ بەڵێ کەواتە شەقامی بەرامبەر بۆی هەیە بڕوات بۆی هەیە بڕوات کەواتە تۆ ئەبێ بۆسی التزامت هەبێ بۆی کە بۆ بۆی بۆسی بەڵێ. ئەمەیان چییە؟ ئەمە بۆمان باس ئەکا کە نابێت ئەم بارهەڵگرە لە حەوت تەن و نیو زیاتر بێ بۆ نمونە ئێستا ئێمە ئەڤیکۆکانمان هەیە حەوت تەن و نیوی ساوا بتهەڵەگرێ بەڵام ئەگەر زیاتر بێ لەوانەیە ئەوە لەسەر جیسرێک داندرابێ ئەو جیسرە هەڵی نەگرێ لەوە زیاتر هەڵنەگرێ لەبەرئەوە قەدەغەیە کە لەوە قورستر بڕوا بەسەریا باشە بەڕای تۆ شۆفێران پابەندی ئەم هێمایانەن؟ الحمدللە زۆر زۆر باش و لە هەمان کاتیشا بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلیمانی خۆی زۆر مولتەزیمە بۆی کە لە بازگەکانە لێپرسینەوە بۆ نمونە وەکو ئەوی کە وەکو تەن کە وەرت گرت کە لێپرسینەوەیان لێکرێت لە بەرەوەی قەپانی قەپانمان هەیە شتمان هەیە وەرەقی قەپانمان هەیە لەبەرەوە ئەگەر هاتوو ئەی کێنە ناو شارەوە؟ کێنە ناو شارەکانەوە چۆن شەقامەکان و جسرەکان ئەتوان بەکاربێنن؟ بەپێی حمولەی جسرەکە لێ نووسراوە وە لە هەمان کاتیشا هەر لە ژێری جسرەکانیشا ئەگەر بۆ نمونە ئەمە وەرگین ئەمە وەرگین کەواتە ئەمە مەبەستی لەوەیە بەرزی جسرەکەیە ئەمە بەڵێ بەڵێ لێرە ئاماژەی پێیەوە ئەم جسرە ئیتر تۆ ئەگەر بۆ نمونە لەوە زیاتر بوو تۆ بۆت نییە بڕۆیت ئەمە زۆر موهیمە کە برا ئەو برایانەمان کە ئەمانی لە 14 مەتر زیاتر بێ بۆت نییە بڕۆیت. تەواو ئیترەوە حەدی خۆیەتی لێرە ئەمن لە لە چوار مەتر و چلەوە بۆ 14 مەتر و 60 کەواتە ئەمە مەبەستی لە چییە مەبەستی لەوەیە کاتێک ئەگەر ها زۆرێک لە ڕووداوانە دروست بووە کاتێک کە بارهەڵگرەکان حەملێکیان پێ بووە یاخود سارێکی گەورەیان پێ بووە یا ئەو زیاتر ئەوە لە لۆلۆدەرەکانە ڕووەیە نازانێ، زانیاری بۆی نییە کە ئایا ئۆتۆمبێلەکەی ئەم چەنە بەرزە و بەڵام پێشتر ئەم لە ژێر جسرەکانا نووسراوە کە ئەمە چەنێکە بەڵام ئەم زانیاری ئەوەی نییە خۆی بارەکەی خۆی چەنێکە بۆیە جاری وایە کە ئەڕوات ئەبێتە هۆی گرفتی هاتوچۆ گیربوونێک دروستەکە لە ژێر زۆر پردەکە. باشە پەیوەند گیان ئەگەر تۆش هەر پرسیارێک توانی لێوە پرسیارمان لێ و بکەم. پرسیارم هەبوو و بە ئاماژەی هەمان پێ ئەکەم. شێوەش ئەمانەی کەشیان ئەمانەی کە بۆت ئەمە پەیوەندی بە تیژڕەویەوە بەڵێ هەیە؟ ئەمە پەیوەندی بە تیژڕەویە تۆ بۆت نییە لێرە لە 20 زیاتر بڕۆی بۆت نییە لێرە لە سی زیاتر بڕۆی ئەوە باش حەدی نیهاییەکەیەتی. بەس ئا ئەمەیان چییە ڕایت مژدە؟ بە هەمان شێوە ئەوەش هەر وەکوو تەنە تەنی ئۆتۆمبێلەکەیە ئەمەی کەمان هەیە ئەمەیان وەکوو پێشڕەویە کەواتە پێشڕەوی ئەمە ئەگەر ئەم هێمایە بەرامبەر ئێمە بێ ئێمە کە سەیری ئەکەین پێشڕەوی بۆ ئێمە نییە پێشڕەوی بۆ سەیارەکەی کامێرە کێیە پرسیارێکم لەوانەیە هەبوو بەڵێ. ئەی ببورە لەسەر ئەوەی کە ئەم هێمایانە کاتێک دائەنرێن ئەبێ ڕێنمایەکیش هەبێت کە چەند مەتر پێش ئەوە دابنێ بۆ نمونە ئێمە تاسەیەکمان هەیە هێمایەک داندراوە لەوەی کە ئەوەندە مەتری تر ئێمە تاسەی لەبەردەممانا هەیە یاخود قوتابخانە هەیە یاخود ئەچیتە ناو ئاوەدانیەکەوە ئەبێ چەند مەتر لە پێش ئەمانەوە ئەم هێمایانە دابندرێت؟ بەڵێ بە نزیکی بە نزیکی زیاتر لە 15 بۆ 25 مەتر ئەو حەدەمان هەیە ئیتر شوێنەکانیش هەتا شوێنیکە بەپێی فەرقەکە هێما ئەگەر بچین گۆڕێت بەپێی هێما بەڵێ بەپێی هێماکانە گۆڕێ بەڵێ بەڵێ مەوداکەی؟ بەپێی هێماکانە گۆڕێت چونکە ئێمە هێمامان هەیە بۆ نمونە لە هێما سێگۆشەییەکانە کە باسی ئەوەمان بۆ ئەکا ئەم شوێنەمان شوێنێکە زیاتر پێچاو پێچ یەتە سەری بۆیە ئەمە لەوانەیە لەوانەیە لە کەمتر لە دە مەتریشا داندرابێتوانێت بەڵام تۆ ئاماژەت پێیە چونکە شوێنەکە شاخ شاخی تیئەکەوێ شاخی تیئەکەوێ بڕینی تیئەکەوێ لەوان لەبەرەوە زوو زوو ئەو ئیهێمانەمان بۆ زۆر داندرێتوانێ باشە ئەگەر بچێتە سەر ڕائد سڵای مژدە ئەمەیان چیە ئەمەیان چواردەورەکەی سوور نییە. ئا ئەمەیان چواردەورەکەی سوور نییە بەڵام ئیتر ئەمەیان وەکو ئەوی کە بۆمان باسکردن ئیتر کەواتە لێرە پێت ئەڵێ ئیتر قەدەغە کردن لەسەر لەسەر ئەم بارهەڵگرتە هەڵگیرا یعنی ئەها ئیتر تەواو ئیتر بۆ لێرەوە قەدەغەیە تر بۆت نییە لەوەوە زیاتر بڕوات قەدەغەیە ئەها لەسەری واتە هەتا ئەویا بۆی هەبوو هەتا ئەویا بۆی هەیە ئەم باشە ئەگەر ئەم بچنە سلایدەکانی تر هاوکارانمان ئا ئەم با زۆر با باش باسی ئەم خەتەکین ئەگەر باشە لێرە شا باسی ئەبینین بۆ نمونە ئێستا من پرسیارە لە تۆ ئەکەم باش بۆ نمونە تۆ ئۆتۆمبیلێکت پێیە ئەتێ ئەڕۆیت بەرەو بڵێن بۆ نمونە لە وڵاتێکی کی لە شوێنێکی کی چۆن ئەزانی گەشتویتەتە ناو داخڵ بووی بە شارەکە یاخود جارێ هەر لەسەر خەتی دەرەوەی ئا ئەها وەڵا نازانم. زۆر چاکە دەما ئێمە ڕوونی کەینەوانێ بەنیسبەت ئەم هێما پچڕ پچڕانەوانێ لە ناو شارەکانە یەک بە یەک دانراوە یعنی باش ئەگەر ئەمە دوو مەتر بێ ئەمەشی هەر دوو مەترە یعنی یەک بە یەک دانراوە ئەمە ئەمە یەکسەر لە ئا بەڵێ یەکسەر ئەزانی کە ئەگەر تۆ بۆ نمونە ئەچیتە وڵاتێکی کەوانێ ئۆتۆمبێل ئۆتۆمبێلت پێ ساری خۆتت پێ ئەمانە یەکسەر ئەزانی داخڵ بووی بە شارەکە چونکە ئیتر خەتەکانی نزیکە بێتەوە یەک بە یەک بەڵام واتە لە ئەگەر ئەم هێڵە پچڕ پچڕانە هەبوو ئەوەی تر یانی بەڵێ گەیشتۆتە ناو مەبەستمان لەوێ هێڵە پچڕ پچڕەکان هەیە بەڵام یەک مەتر بە یەک مەترە یەک مەتر بە یەک یانی لە مەترە دەرەوەی شار ئەوە نییە؟ بەڵ بەڵام لە دەرەوەی شار چۆن چۆنییە یەک بە سێیە یانی ئەگەر ئا ئا واتە بەینەکەیان بەڵێ زۆرترە. بەڵێ بەینەکەیان زۆرترە چونکە کاتێک کە تۆ سورعەتە بی ئەم سورعەتیە وای لێکاتەوە هێڵەکان هەمووی ئەچێتەوە سەر یەک باش. بەڵام ئەگەر مەسافەی تیابێ بۆیە پچڕانەکان هەر دەرەکەوێتەوە یانی کەواتە لە دەرەوەی شار یەک بە سێ یەک دانە سپی سێ دانە بۆیاخ نەکراوە ئاوا ئینجا ئەوا ڕەکەواتە ئەو تۆ دەرئەکەوێت کە تۆ لە دەرەوەی شاری بەڵام ئەگەر وان ئەگەر کە ئاوا هاتی تۆ یەکسەر ئەزانی کە ئەوە بەڵێ گەشتمەتە ناو شارەوانێ و لە سەهل لەسەر هێڵە شەقامەش تایبەتە بە پاسکیل بەڵێ ئەمە تایبەتە بە شەقامی پاسکیلە باشە بچینە وێنەکانی تر. باشە. کەواتە ئەوە من فێری ئەوەش بووم ئەگەر بێت و هێڵەکان ئاوە نزیک بن باشە. لەیەکەوە ئەو کاتە ئەزانین کە کەواتە لە تۆ ناو گەشتی شارین. کەوتویتەتە ناو شارەوانێ بەڵێ. فەرموو ئێمە زۆربەی کات لەوەی کە ئێستا ئاماژە بەو هێمایانە ئەیەین زۆربەی کات ئەڵێن لە وڵاتانی دیکە بۆچی لە شەقامەکانی خۆمانە شەقامەکانمان هاوکار نین بۆ ئەوەی کە ئێمە بتوانین هەموو ئەو هێما هاتوچۆیانەی کە هەیانە بە بۆیاغی سەر جادەکەش بتوانین ئێمە لە هەرێمی کوردستانا پەیڕەوی بکەین؟ خۆشبەختانە من زۆر متەفائیلم دایما ئەڵێم کراوە یعنی لێرەش الحمدلله کراوە بەڵام هێشتا ماومانە. بەڵێ بەڵام ئەوەیە یعنی چۆن ئەڵێ ئیمکانەتێکی لەوانەیە مادی زۆرتری بوێ چونکە ئەو بۆیاخ و شتانە گرانە وەکو بۆیاخێکی ئیعتیادی نییە. باشە پێویستیان بە سیانەکردن و چاکردنیشە بەڵێ بە وەنیە؟ دڵنیایەوە بەردەوامیش پێویستیان بە سیانەکردن و بە چاکردنەوە هەیە. بینە سەر ئەم هێما ئەم هێمایە بەما وەکوی کە بۆمان کرد باسکردن کە بازنە سوورەکە بە مانای ئەوەیە کە قەدەغەیە ئەمەی کەشیان ئەمان ئەمان ئیجباریە ئەمان ئەبێت تۆ ملزەمبی لەسەری یعنی ئیجباریەکەی وەکو بە کوردەکەی هین ئەبێ پابند بی پابند بی بووی کەواتە هەموو هێما شینەکان هەموو هێما شینەکان ئەبێت کە لە بازنەیەکی خڕان ئەبێ ئیجباریەن ئەبێ پابند بی بۆوە یانی بۆت نییە سەرپێچی ئەوە بکەی بۆ نمونە ئەمە پێت ئەڵێ بۆت نییە داخڵ بی هێما سوورەکە بەڵام هێما شینەکە لەگەڵ ئەوەشا کە پێشی وتی بۆ نییە داخڵ بی و لاکەشی بۆ پێویستەکە بۆ یەکلایی کردویتە تۆ ئەڵێ بڕۆ بۆ ئەو لای کە مەبەستە زۆر باشە بەڵێ. بزانین وێنەکانی تر چییە؟ باشە ئێوە لە کاتێکا زۆرتر ڕێنماییەن بە هاوڵاتیان بۆی کە زانیاریان هەبێت لەسەر هێماکان بە تایبەتر لە کاتی دەرهێنانی مۆڵەتی شۆفێریە؟ ئەوە زۆر پرسیارێکی بەجێیە، ئێمە نەک هەر ئەوەی بۆ نموونە تۆ لە کاتێکا کە تۆ پێویست کە مۆڵەتی شۆفێری دەرئەهێنی و پێویست ئەکا پێویست ئەکا چی بکەی پێویست ئەکا ئەمانە هەمی لەبەر کەی باشە کە لەبەریشت کرد پێویست ناکا لە بیرت بچێتوانێ چونکە ئەبێ بە پیشە چۆ ئەبێ بە پیشەی خۆت یعنی تۆ ناکرێ لە پیشەکە تا کەمتەرخەم بی کە کەمتەرخەم بووی تووشی ڕووداوە بی بەڵێ ئەمەیان ئەمانە زۆریشن باشە بەسەر چاو. وەک ئەوەی بۆ بان باس کردی ئەمە پێویستەکە پێچکەیتوانێ بۆ لای ڕاست ئەمەمان هەیە ئەمەمان هەیە کە پێشڕەوی بۆ تۆیە ئەم چوارگۆشە زەردە ئەم چوارگۆشە زەردە یانی پێشڕەوی بۆ تۆیە حەق بە تۆیە تۆ بڕۆی ئەمەی ئەمەمان هەیە بە مانای ستۆپە ئەبێ بۆستی کە پێت ئەڵێ ئەبێ بۆستی لە چ مانایەکە بە ئەسی ئەوی بۆمان بۆکە کە ئەم مەبەسی لێ تایی ئۆتۆمبیلەکەت نەک هێواشی کەیتوانێ ئەبێ کامل ئەبێ کامل چەقی تایەکەت بۆستێ لەگەڵ قیرەکە بۆستێ ئەمە زۆربەی کات لە چ وڵاتێکا هەمانە بۆ نمونە لە لە وڵاتی ئەمریکا ئەگەر بە نمونە وەریگرین ئەوان لەوێ پاسی خوێندنگاکانیان هەمووی زەردە کاتێک بۆ نمونە کە لە چوارڕیانێکە ئەگەر مناڵێکیان دابەزێنێ بۆ لایەکیشیان ئەمە هەمووی لە لە قەراغی پاسەکە ئۆتۆماتیکیان ئەمانەیەتە دەرێ ئەبێ هەر چوار لاکە بوەستێ ئەوە یعنی ئیجباری لای خۆمان هەیە وەنیە؟ وەڵا ئیشەڵا تەمەناکەم ئیشەڵا دروست بێ ئەم ئەم سێگۆشەیەمان هەیە بە مانای چییە بە مانای پابەندبوونی ڕەها کاتێک بۆ نمونە تۆ لە فەرعێکی لاوەکیەوە یتە سەر فەرعێکی ڕئیسی پێویستەکە هێواشی کەیتەوانێ سەیری لای ڕاست و لای چەپی خۆت کەی ئینجا داخڵ بی کەواتە تۆ بۆت نییە ڕاستەوخۆ داخڵ بی یاخود ئەم پابەندبوونی ڕەهایە جاری وایە لە شەقامێکی خزمەتگوزاریە داندراوە لە پاڵ شەقامێکی سەریعە کەواتە ئەبێت چاوەڕێ کەیت کە ئەوە ئۆتۆمبیلانی کە خێرایەکان زیاترە ئەوان تێپەڕن ئینجا تۆ بە وریاییەوە داخلی شەقامی داخلی شەقامە سەریعەکە بی مەبەستمان لەوێ وەکۆی کە بۆمان باس کردی هێما سێگۆشەیەکان دائیمەن ئیرشادات دەیاتێ دائیمەن پێت ئەڵێ یانی ئاگادار دەکاتەوە ئاگادار دەکاتەوە کاڵێ هێڵی پەڕینەوە لە پێشتەوەیانە هێڵی پەڕینەوەی پیادەڕەو لە پێشتەوە دوای مەسافەیە کە کەوتیتە ڕێ هەمان ئەکەویتە سەر هەمان واقع حالەکە باشە بەڵام ئەوەی کە ئێستا ئەیبینین لە ترافیکەکانە یعنی ئەوە زۆر ناخۆشە کە ڕێک ئەو زۆربەی زۆری شۆفێرەکان زۆربەی زۆری شۆفێرەکان کە ئەوانەی کرێ بێ یاخود ئەوانەی تایبەت بێ ئەبینی ڕێک ئەچێتە سەر هێڵی پەڕینەوەکە ئەوەستێ. ئەبێ چەند مەتر بۆ نمونە لە هێڵەکەی؟ خۆی خەتێکی بۆ داندراوە پێش هێڵی پەڕینەوەکە ئەبێ لەویا بوەستێ. خەتیشی بۆ دانراوە بێ لێرە بوەستی ئینجا چونکە ئەگونجێ لەو کاتە کەسێک هەبێ بپەڕێتوانێت تۆ بۆت ڕاستە. نییە حەقی ئەوەت بەدەستەوە نییە کە تۆ بەڵێ تۆ لە ترافیکا وەستاوی باشە. بەڵام ئایا ئەو چی بکا ئایا ئەو بچێتەوە ناوڕاستی چوارڕیانەکە ئینجا پەڕێتەوانێ باشە لەبەرئەوە بێ کارمەندانی هاتوچۆ لێپرسینەوە لەگەڵ ئەو شۆفێرانە ئەکەن کە لەسەر خەتی پەڕینەوەکە وەستاون؟ بەڵێ بە دڵنیاییەوانێ و زۆر کاتیش با ئاگاداریەوە بی ئێمە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی هەموو ئەفسەرێکی هاتوچۆ جیازێکی PDI پێیە کە بە شێوەیەک ئەو حاڵەتانە ببینێ چونکە ئێمە ئەندامانی زەبتی قەزایین جێبەجێکەری یاساین لە هەموو کاتێکا ئەبێ ئەتوانین ئەبێ هەر شتێکی سەرپێچیمان بینی یەکسەر غەرامەی بۆ بنێرین بۆیە ئاگادار بێ ئەگەر ئاوا شتێکی وامان بینی بۆی ئەنێرین لە ڕێگەی مەسیجێکەوە مەسیجێکی مۆبایلەوە بۆی ئەگات یەکسەر پێی ئەگات. زۆر باشە نازانم هاوکارانم ئەگەر پێم بڵێن وێنەی ترمان ماوە یان زۆر باشە ئەمەیان چییە؟ هەر وەکو ئەوی کە بۆمان باسکردن لە سێگۆشەکانە دائیمەن ئاگادارمانەکاتەوانێ کە ئەڵێ حاڵەتێکی وای هەیە لێرە باسی ئەومان بۆکە کە ئەڵێ مناڵ مناڵ و مەکتەب و شت لە پێشەوەیە قەڵەباڵغی ئاوەدانیە لێرەشە هەر بە هەمان شێوە پێت بۆت باسەکە کە ئەڵێ پیادەڕەو یەتە پێشت لەوانەیە تۆ جاری وای هەیە ئۆتۆمبیلەکەت لە پارکێکی کراوەیا بڕۆیت بۆ نمونە وەکو پارکی هەواری شار یاخود پارکی ئازادی بتانی ئۆتۆمبیلەکەت بەریتە ژوورەوانێ بەڵام ئاگاداری ئەوە تەکاتەوە ئەڵێ بەردەوام ئی ئەوە نییە کە خەتی پەڕینەوە هەبێ هاوڵاتی یەتە سەر ڕێگاکەت. زۆر باشە وتمان هەموو بەکارهێنەرانی شەقام گرنگە زانیاریان هەبێ لەسەر هێما و هێڵەکانی سەر شەقامەکان کە هەیە چەندە گرنگە ئێمە منداڵەکانمان لە قۆناغەکانی سەرەتاییەوە ئاشنایان کەین بەم هێمایانەی کە هەیە، ئێوە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ چیتان کردووە لەم بارەیە؟ لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی و لە بەشی ڕاگەیاندنی خۆمان بەشێکمان تەخەسوس کردووە بەس بۆ باخچە و قوتابخانە سەرەتاییەکان و یانی زۆربەی کاتیش کاتێک کە دەوام ئەکرێتەوانێ خۆشبەختانە مامۆستاکانیان خوێندکارەکانیان ئەیەنن قوتابیەکانیان ئەیەنن و لەوێ سەیری ئەکەن و باسیشی ئەکەین ئەوانە بەس ئەمە زۆر باشە ئەگەر بکرێت ئەوەی کە لە بەشێکی مەنهەجێکی کۆمەڵایەتیا بێ شتێکا بێ داندرێت هێماکانی هاتوچۆ بۆی کە لەگەڵیا وەک ئەوی کە بەڕێزیشت وتی بۆی کە لەگەڵیا بتوانین هەزمی بکەین و وای لێ بێ ئیتر لە بیرمان نەچێتوانێ ببێ بە شتێکی سەوابت لە لای خۆمان کە ئەبێ هەر مولزەم بین پێوەی. ڕاستە ئەو کاتە بۆ دەرهێنانی مۆڵەتی شۆفێری زۆر ئاسانە بێ زۆر ئاسانە بێ بەڵێ بە زۆر باشە بزانین وێنەکانی ترمان وەڵا بە خۆشحاڵیەوە توانم ئێستا بڵێم لە زۆربەی باخچەکان و دایەنگاکانیشا ئەو پرۆسەیە جێبەجێ ئەکرێ من خۆم کوڕەکەی خۆم نمونەیەکە لەوان سێ ساڵ و نیوە کە لە ترافیکا وەستین پێم ئەڵێ دایکە سوورە نابێ بڕۆیت زەردە بوەستە سەوزە ئینجا بڕۆ یانی ئەو ڕێنمایی من ئەکات مناڵی ئێستا چاوکراوەن بێگومان بە حوکمی ئەوەی کە بەڕێزانی ئەفسەرانی هاتوچۆ توانیویانە ڕۆڵێکی باش بگێڕن لەو وەڵا ئێمە بەردەوام یانی یانی حەزمان کردووە ڕێنمایی و هەموو شتەکان بین بە هاوڵاتیان کە سەردانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانیەکەی شوێنێکی تایبەتی شێ بۆ ئەوە بەڵێ بەڵێ لە قاتی دوو داندراوە هەر لە بەشی ڕاگەیاندنان داندراوە و هەموو تەفاسیلەکانیمان باس کردووە. ئەمانە چین کاک؟ هەر وەک ئەوەی کە بۆمان باس کردی ئەمە کە بۆت نییە کە بچیتە ناوانێ وە لێرەشە کە داندراوە ئەمەی مەبەستی پشتێنی سەلامەتیە ئەمە لە مەبەستی بەکارهێنانی پشتێنی سەلامەتیە کە تۆ بۆت نییە ئەبێ مولتەزیم بی بۆی کە پشتێنی سەلامەتی ببەستی لێرە. باشە کەواتە ئەمە لە هەموو شەقامێکا گرنگە ئەوە هەبێ بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە بەڵێ بە دڵنیاییەوە. ڕایت مژدە لە ترافیکا ببورە لانە گیان لە ترافیکا ئێمە سوورە و مانەزایین بە وەستانە بەڵام ئەڵێن بەس لای خۆمان کاتێک کە ئەبێت بە پرتەقاڵی هەموومان خێرا پەلەمانە لەوەی کە دەرچین. ئامە ئێمە با باسی ترافیکەکە کەینەوانێ کاتێک کە باسی ترافیکەکەینەوانێ ئەم پرتەقالیە بۆ ئەوەیە ئەویش هەر هەمان شێوەیە ئاگادارت ئەکاتوانێ یعنی پێت ئەڵێ کە ئیتر تەواو زەمەنەکەی تۆ یا دەست پێ ئەکا یا کۆتایی پێ ئێمە خێرا بکەین لە پرتەقاڵیە بۆستین یان بڕۆین کاتێک کە بۆ نمونە کاتێک کە لە لە بۆ نمونە سوورە سوورە و پرتەقالێ بە بەرەو سەوز بەرەو سەوزە ڕا کە تۆ بتانی بڕۆی پێویست ناکە یعنی یەکسەر پێی لێ بیت لەو کاتە تا ئەبێ بۆ بەس ئەوە ئاگادارت ئەکاتوانێ بە هەمان شێوە بە هەمان شێوە بە عەکسی شێوە هەر ئەگەر سەوز بێ و بە پرتەقاڵی بڕۆین یان ئەبێ بۆستیت ئەبێ بۆستی چونکە احتیمال هەیە کەسێکی کە لە لایەکی کەوە دەربچێت چونکە ئەو بۆ ئەوە نییە کە باسی ئەوە بکە کە ئیتر تۆ ئەوە بوو بە پرتەقالی پێی لێ دەبا دەرچی یعنی ئەها مەبەستی لەوە نییە بڵێ پێی لێ با دەرچی مەبەستی لێڵێ خێرایەکەت کەم کەرانێ بۆی کە سەرپێچیە ژمارەکان ئەو کاتانە بەڵێ لە ترافیک لیان ئەگەر لە پرتەقاڵیا بڕۆی سەرپێچیەوە نا ئەوە سەرپێچی ئەگەر ڕووداوێکی هاتوچۆ ڕوو- بالضبط سەرپێچیەک نییە بەڵام ئێگەر ڕووداوێکی هاتوچۆ ڕوویە لەو کاتەیە دواوی کە تەختی ڕووداوەکە ئەکرێ دوایی ئەبێ ئاگاداری ئەوی مەسەلێکی کوردی ئەڵێ شاباشی خۆ بۆ قنجاڵ پەڕە بۆچی تۆ خۆمان تووشی ئەو بەزمە بکەین زۆر یانی ڕاستە بۆ چەند چرکەیە بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە هیچ وایە لە بە دڵنیایەوە بابەتەکان وە لە ناگۆڕێت هەمان کاتیشە ئەو چەند چرکەیە یانی زۆر زۆرە. لە چونکە ئەگەر کەمتر لە دەقەیە بێ یانی گەر سی سانیەش بێ سی سانیەش بێ ئەگەر کەمتر لە دەقەیەک بێ وەرە لەگەڵ قوتڕی تایەکە وەریگرە وەرە لەگەڵ ئەگەر گێچی سارەکە لەسەر چل بڕۆی ئەم سێ ڕەقەمە کۆکەرەوانی و دوایی دابەشی کەرەوانە بزانە کە چەند مەتر لە جادەکە ئەڕوا کەواتە ئەمە خۆی بۆ خۆی زیاترە. باش با بچینە لای سلایدەکانی ترمان بزانین چیتر هەیە کەواتە بە شێوازێکی گشتی گرنگە هەموومان زانیاریمان هەبێت لەسەر هێماکان ئەمە لێرە ببوو ستۆپ مەبەستمانێ بەس بە هەر وەکو زانیاریی کەش هەر بۆی لەسەر پشتێنی سەلامەتی بۆ ئەگەر کە بە ئەمە هەر وەکو زانیاریی عام بێ کاتێک کە تۆ چوویتە ناو بانزینخانەیەکەوانێ بڵێن بۆ نمونە جا هەندێک لە خانمەکانمان هەر دانابەزێ یەکسەر بە عدادی بانزیخانەکانێ بێ زەحمەت بانزینەکەی تێکە تاو ئیتر گێچ و شتەکەش لەبەر چاویەتی خۆ ئەزانێت چەنێکەیە بەڵام پێویستە مەفروزە کە چویتە بانزینخانە یەکسەر قایشەکە بکەیتەوە بۆچی؟ ئا بۆی حاڵەتێکی لەناکاو شتێک دروست دەبێ بۆی ئەو قایشەت قفڵ نەبێ. سەرنشینەکانیش دەبێ بیکەنەوە؟ بەڵێ بە دڵنیاییەوە نە یانی باسی ئەومان کرد ئەگەر خانمێک بە تەنها بچێت بۆ بانزینخانەیەک بەڵام ئەگەر هاتوو بۆ نمونە لە تەنیشتیشیا لە سەکنیشیا کەسێکیش دانیشتبوو کە چوونە ناو بانزینخانەیەکەوە یەکسەر قایشەکەت بکەرەوانێ. بۆ ئەوەی خوانەخواستە بۆیە ڕووداوێک ئەگەر بوو شتێکی نە ڕووداوێکی زوو فریا نەخوازراو خواردنەوە. بتوانی ئینقاز بی. باشە. زۆر باشە ئەمانە. ڕایت مژدە ئێمە لای ئێمە سزای یاسایی هەیە بۆ ئەو سەرنشینانەی کە لە دواوە سەرەکەون بۆ ئەوی کە پشتوێن ببەستن پشتوێنی سەلامەتی بۆ سەرنشینەکانی دواوە نەک پێشەوە سەکن و سایەق خۆی مەفروزە لەوەی کە هەر سەرنشینێک کە ئۆتۆمبێل بەکارهێنێ پشتێنی سەلامەتیەکەی ببەستێت لای خۆمان هیچ سزایەک هەیە؟ وەڵای ڕاستیەکەی هەیە خۆی یعنی بە قانونەکە ڕێگەی لەوە گرتووە کە تۆ ئەگەر هاتوو ئەگەر لە سەکنی شابی پشتێنی سەلامەتیت نەبەستبێتوانێ پێویستەکە غەرامە بکرێ بەڵام ئەوەیە چاپۆشی لێکراوە لەبەر چەند هینێکی هەنێ جار بیانووەکان ئەوەنە زۆرن کاتێک کە ئەکەونە مەفرەزەوە. بەڵێ بە دڵنیاییەوە بەڵێ بە دڵنیایەوە وە لە هەمان کاتە لە بەعزە وڵاتێکی کە بۆ نییە بۆ نموونە ئەگەر هاتوو مناڵێکت پێ بوو لە بەڕاستی ڕێک ویستم باسی ئەوە بکەم باسی مناڵ و بەکارهێنانی کورسی سەیارە بکەین. بالضبط بالضبط لە یانی هەچ کاتێک ئەگەر بۆ نموونە مناڵەکەت لە لە خوار ساڵەوە بوو یاخود لە دوو ساڵیشا بوو ئیجبارت ئەکا کە ئەبێ کە ئەبێ کوشنی کە ئەبێ کورسی کورسی مناڵت پێ بێ ئۆتۆمبێلە پێ و بێ. ئەبێ کورسی مناڵەکەش لە تەنیشتی سەکنەوە دانەندرێ چونکە بۆی کە ئەگەر هاتوو ڕووداوێکی ئێرباگ تەقینە شتێک دروست بوو باش. ئەو زەرەر بەو مناڵە نەگا وە لە هەمان کاتیشا بڕواکە زۆر لە وڵاتان یانی چێکی ئەوە ئەکەن و ئازا کە ئەم کورسیە بەسەر چوە یا بەسەر نەچوە یانی ئێستا ئێمە لەلای ئێمە لەوانەیە بەس هەر وەکو بڵێین. باشە لای خۆمان لێپرسینەوەکان چۆنە لەو بارەوە ئێستا من مناڵێکی کۆرپە لە باوەشما بێ و لە لای سەکنەوە دانیشتبێتم ئا وەز. ئەکەومە مەفرەزەیەکی بەڕێزتانەوە ئێوە لێپێچینەوە لەگەڵ من بەڵێ بە ناکەن ئەگەر. دڵنیاییەوە بە دڵنیاییەوە ئەوە غەرامەی لەسەرە پابەند نەبوونە بە ڕێن یاسا و ڕێنمایەکانی هاتوچۆوانێ غەرامەی لەسەرە بەڵێ بە دڵنیاییەوانێ سەرپێچی کردنی بنەماکانی هاتوچۆیە 40 هەزار دینارە یانی تۆ مناڵێکە کیتە ناو باوەشتەوانێ هەر یانی چۆن بتوانی سوکان بگری چۆن بتوانی گێڕەکە بەکاربێنی ئەیوانە یانی چۆن بتوانی لا بکەیتوانێ چونکە جاری وایە هەزارە بی بە کورسیەکە باشترە وەک لێی بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە چونکە تۆ جاری وا هەیە کاتێک پێویستت بەوەیە کە سەیری ناوچەی چۆرکەی چونکە چەنە سەیرکردنی ئاوێنە و بەکارهێنانی ئیشارەت و ئەوانە موهیمە، پێویستیشت بۆیە هەندێک کات هەیە ناوچەی کێر زۆر زۆر موهیمە ئاوڕدانەوەیەکی بۆ بکەی کاتێک کە تۆ مناڵێکت لە ماوەشا بێ بە دڵنیاییەوە ناتوانی ئاوڕ بەیتەوانێ بە باشی. زۆر ڕاستە بچینە سەر. ئەمەش بە مانای ئەوەیە کە لەم شوێنە کاری تیا ئەکرێ کاری کرێکاری و کارێکی هەڵکەندن و شتی تیا ئەکرێ بۆیە ئاگادار بە ئەمەش لێرە یەکسەر ئاماژەی بۆیە ئیجباری کردووی کە ئەڵێ بەو لایە لابە و لە هەمان کاتیشا ئێمە شتێکی هێمایەکی کەمان هەیە کە ئەفزەڵێتی هەیە بەسەر هەموو هێماکانی هاتوچۆیە ئەویش ئەوەیە شریتی لایلۆنیەکەیە ئەم شریتی لایلۆنیە بەڵێ ئەم شریتی لایلۆنیە مەبەستی لە چیە چونکە تۆ جاری وا هەیە شەقامەکەی بۆ کردویتە تۆ ئەڵێ بڕۆ بۆ ئەم شەقامە بەڵام شریتێکی لایلۆنی دانراوە ڕووداوێکی هاتوچۆ هەیە حادیسەیەک هەیە شتێک هەیە کەواتە تۆ ئەبێ ئیلتیزامت هەبێ بەو شریتە لایلۆنیەوە. زۆر زۆر باشە ئەمانەی تر کامیان وەک ئەوەی کە بۆمان باس کردی ئەمانەیان سێ گۆشەکان بۆی کە یەکسەر بێتە ناو زهنمانەوە خەیاڵمانەوە هەموو سێ گۆشەکان واتە پێشتر ئاگادارتەکاتەوە ئاگادارتەکانەوە شی بازنەشینەکان هەموو بازنەشینەکانیش ئەمە چیت پێ ئەڵێ ئەمە ئیجبارتەکە یعنی. پێویستە ملکەچی ئەم هینە بی وە سوورەکانیش هەموو بازنە سوورەکانیش قەدەغەیە کەواتە ئەیسە یەکسەر بۆ خۆمان ئێمە لێرە بۆمان بەتەواتی ڕوون بۆیەوانێ بووە چوار گۆشەکانیش ئەوەیە هەرکە بۆی کە بۆ لە چوار گۆشەکانە ڕێنمایی کولیمان پێڵە ئەمەش کە بۆمان باسەکە ئەمیش لە مکعبەکانە بە هەمان هێمای مکعبە زەردەکان بە هەمان هێمای سێگۆشەکان ئەویش هەر ئاگادار دەکاتەوە لێرە پێت ئەڵێ ئاژەڵی کێوی هەیە بە ئاگادار بە کە بۆی کە خۆی نیا بە سیارەکەتا یا تووشی ڕووداوێک نەبی لەگەڵیا. زۆر باشە لە یاشا پارک کردن قەدەغەیە؟ بەڵێ. لێرە بە باسی ئەوەت بۆ کاڵێ خلیسکان هەیە خلیسکان هەیە لێرە باسی وەت بۆکە کە ئیشکردنی ئیشکردنی تیا بەڵێ زۆر باشە کەواتە زۆرێک لە هێماکانمان باس کرد فەرموو تۆ دانیشە ڕای مژدەبا کەمێکی تر گفتوگۆ بکەین فەرموو. ئێستا لەوانەیە ئەگەر بینەرێک گوێی لە ئێمە بێت بڵێ شەقامەکانی هەرێمی کوردستان هیچ ئەوەنە لەبار نییە لەوەی کە من دانیشم جارێ بیر لەوە بکەمەوە کە هێماکان بەکاربهێنم بە تایبەتی ئێمە ئەگەر بچینە شەقامەکانی دەرەوەی شار لە بینی شارەکانمانە لە بینی قەزا و ناحیەکانە ئەبینین کە شەقامەکانمان زۆر زۆر خراپە هەندێک ڕێگامان هەیە هەر ناوی لێنراوە بە ڕێگای مەرگ. ئەکرێت بڵێن ئێمە لە سەرەتایە پێویستە کاتێک کە باسی هاوچۆکەین بۆی ڕووداوەکان کەم بێتەوە لە سەرەتا شەقامەکانمان گونجاو بن بۆ ئەوەی کە ئەو کەسانەی کە هاتوچۆکەن تووشی ڕووداوی هاتوچۆ نەبن و لە دواییا هێماکانیش گرنگە کە ئەوانیش بەکاری بهێنن. قسەکەی لە جێی خۆیەتی بە دڵنیایەوە پرسیارەکەت وایە بەڵام ئێمە باسی ئەوە ئەکەین ئێمە بەرەو باشتر و باشتریش ئەڕۆین ئینشەڵا یانی تۆ ئەبێ باسی ئەوە بکەی کاتێک تۆ لە شەقامێکا بەو شێوەیە نییە بەڵام ئەڕۆیتە شەقامێکی کەوانێ هێماکان هەیە کەواتە تۆ مەفروزە هێماکان بزانی یاخود با باسی ئەوە بکەین ئەگەر لە شەقامێکا نەبێت لە شەقامێکی کا هەیە و ئەگەر بۆ نمونە گریمان تۆ لەم شارە ئەڕۆی بۆ شارێکی کە لە شارێکی کا هەیە لەم وڵاتە ئەچی بۆ وڵاتێکی کە وەکو ئەوی کە بۆمان باس کردن زمانی هاتوچۆ زمانی هێماکانە زمانی marking ەکانە عەلاماتەکانە کەواتە تۆ ئەبێ بیزانی یانی مەفروزە زەڕورە بیزانی نەک ئەوەی بڵێین بۆ نمونە مادەم وەڵا شەقامەکانمان خراپە منیش گوێی پێ نایەم نامەوێ ئەمانە بزانم ئەبێ ئەمە بزانی یانی بە جدی ئەمە کاتێک کە هاتوویت و تۆ مۆڵەتی شۆفێریت پێ بوو و شۆفێریت کرد پێویستە کە ئەمانە بزانی هەر وەکو شتێکیش ئەگەر لە بابەتەکە دەرنەچین بۆ نمونە ئەگەر شەقامێ هەمی پیس بێت هەمی دەبە و شت کەوت بێت پێویست ناکە منیش کە ئاوەکەم خواردوانێ لە جامی سارەکەەوە فڕێی بەم بڵێم خۆ شەقامەکە هەرەمی پیسە نەخێر بە من لۆ زیاتر پیسی ناکەم لای خۆم دایانێم کەی لە شوێنێکا وەستا ئەیکەمە ئەو شوێنەی کە جایزە بۆ خۆڵ فڕیانە. زۆر باشە ڕائید مژدە ئەو هێمایانەی کە هەیە ئێستا لەسەر شەقامەکان تا چەند ناوبەناو پێویستیان بە update و گۆڕانکاری هەیە هیچ هێمایەک هەبووە کە پێشتر لە شەقامێکا دانرابێت لە ئێستایا پێویستکا ئەو هێمایە بگۆڕێت بۆ جۆرێکی تر لە هێما ئێوە تا چەند ئەم جۆرە کارانە ئەکەن؟ بەڵێ دەست خۆش. وەڵای پرسیارەکانتان زۆر جوانە بەڕاستی ئەمە پێویستی بەوەیە بەردەوام ئێمە لە شەقامەکانە چێکی ئەمانە بکەینوانێ بۆ نمونە ئێمە لە کاتێکە وەکۆی بەڕێزت باس کرا لەوانەیە لە شەقامێکە هەبێ بۆمان نووسیوە لێرە بۆت هەیە خێراییەکە لەسەر 60 بڕۆی بەڵام سەیرەکەی وردە وردە ئەو شوێنە بازاڕ کردنی تیا دروست دەبێ و ئیزدیحامی خەڵک و پەڕینەوە و شتی تیا دروست دەبێ بۆیە ئەبێ ئێمە هەستین بەوەی کە نەک هەر سیانەی marking و عەلامەت و شتەکان بەرکو سیانەی update ی ئەو قسانەی خۆشمان کەینەوانێ لە کەواتە ئینجای گۆڕین بە لە ساسی بۆت هەیە زیاتر نەڕۆی کەواتە ها لەبەرەوەی کە زانیمانە شوێنەکە بۆ بە ئاوەدانی شوێنەکە بۆ بۆی کە خەڵکی زۆر بەسەرەیە بووە بە ئیزدیحامێکی زۆر بۆیە ئەبێ بیگۆڕین یاخود جاری وا هەیە عەلامەتمان داناوە لە سێگۆشەکە پێشتر پێمان وتوین ئەم شوێنە تاسەی هەیە بەڵام سەیرەکەین کە ئەم تاسەیە داندرێ ئیزدیحامێکی زۆر زۆرە نێتوانێت بۆیە تیمەکانی بەڕێوەبەرایەتی چۆ هەڵەسن تاسەکە لابەن ئێ دەکەواتە کە تاسەکەت لابرد ئەبێ هەستی بچی بکەی ئەو هێمایی کە پێشتریش ئاگادارت کردۆتوانێ ئەوەش لابەیتوانێ بەڵێ کەواتە ئەمانە گۆڕانکاری بەسەرە. ببورە قسەکەشم پێ بڕی با لەسەر تاسەکە پرسیارێ بکەم لە هەندێک لە کۆڵانەکانا ئێمە تێپەڕین ئەبین لەبەری لەم کۆڵانە مناڵی تایە دایک و باوکەکانیش لەبەر سەلامەتی بۆ مناڵەکانیان تاسەیەک دروست دەکەن بەڵام هەنێ جار ئەو تاسەیە ینی بە جدی ئەتوانین بڵێین لە ئەوەنە بەرزە ئەڵێ پارچە گردێکە لەوەی کە هێناویانە لەوێ دایان ناوە لە ڕووی یاساییەوە ئەم جۆرە تاسەیە کە ماڵەکان بە دڵی خۆیان دروستی ئەکەن ئایا تووشی سزای یاسایی ئەبنەوە یاخود ئەتوانن داوا بکەن کە لەو شوێنەیا پێویستە لەبەرئەوەی ئەم گەڕەکە مناڵی زۆر تیایە مناڵەکان یەنە دەرەوە یاری ئەکەن تاسەیەکی دەستکرد دروست بکرێت؟ بە نیسبەت ئەو تاسانەی کە مەجموعەی هاوڵاتی هەیە خۆی لە گەڕەکەکانی خۆیانا دروستی ئەکەن یاخود لە بەردەمی شوێن و ئەو شوێنکاری خۆیانا دروستی ئەکەن ئەمە بە هیچ شێوەیەک یاسایی نییە و قانونیش نییە و ڕێگە پێدراویش هەیە نییە. مارکێتێکی هەیە بۆی بەڵێ تۆ بەڵێ بۆی قەرارەکە کە لە دەرەوەی دروست شار. بۆی کەێ تۆ خاوی کەیتوانێ ببێ بە ببینێکەوە ببێنە مارکێتێکەوە بۆ مارکێتە ئەمە بۆی نییە. ئەتوانن داوای بکەن لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ بۆیان ئەتوانن دروست بکرێت؟ تەڵەبێک ئەنووسن، داواکارییەک ئەنووسن، وەکو چۆن ئەڵێی proposal ێ، عەریزەیەک ئەنووسن، ئەیەن بە دایرەی هاتوچۆ، تیمی ئەندازەی خۆمانی بۆ دەرئەچێ، بزانیکین قابیلی بەوەیە کە ئەمە بۆی داندرێت، تاسەی بۆ داندرێت، کە زاندرا قابیلی بەوەی هەیە، خۆیان تیمەکانی خۆمان یەن بەبێ ئەوەی کە هیچ تێچوویەکیش لەسەر ئەو کەسانە بکەوێ تاسەکانی بۆ دائەنێن. بەڵام ئەگەر کەسێک بێت لە خۆیەوە دایبنێت، چونکە ئێمە کاتێک کە کە تاسە دائەنێین بۆ هێواشکردنەوەی ئۆتۆمبێلەکانە، پێشتریش عەلامەتی بۆ دانین کە ئەڵێین لەم شوێنەیە لەم شوێنە تاسە هەیە، بەڵام تۆ کەسێک هەیە بۆ نمونە ئەچێت لە کۆڵانێکە دای ئەنێ، بڕواکە لەوانەیە زۆرێک لە ماڵەکانی کەش ڕازی نەبن کە ئەم ئەو تاسەی داناوە، چونکە هەندێک کات ئەو سارە ژینگە پارێزیەکان ئەوەی کە خۆڵ و خاشاکەکە کۆکاتەوە ینی پێی نا ئەڵێ ئەمنە تاسەکەی قورسە من نایەم بۆ گەڕەکە یانی ئاشتوانێ بە حەقی خۆیەتی یانی. هەر بەڕاستی خۆشمان ڕەنگە زۆر کات هەنێک گەڕەک هەبێ هێندە لەمپەڕی دەستکرد و تاسەی تیا دروست کرابێ هەر ئەو گەڕەکە تەرک کەی بە شوێنێکی ترا بڕۆیتەوە بۆ شوێنی کار. هەندێک جاریش لە تاسەکان داندرێت لە ڕێبەرەبەرایەتی هاتوچۆ ئەبینین بەشێک لە تاسەکە لە ناوەڕاستەکەیا بە لەم لاوە بێ لابراوە تاسەکە و سیارەکان بە ویایە هاتوچۆ ئەکەن. زیاتر ئەوە لەو حاڵەتەیا ڕوەیە نەک لابرابێت ئەوە زیاتر ئەمەنە ئیستمڕاریەتی لەسەرە لەسەر ئەو لایە زیاتر ئەوە لای چەپەکەیەتی کە زیاتر سەیارە بەسەریا ئەڕوا ئەمەنە ئیستمڕارێتی لەسەرە بۆیە ئەوە پێش ئەوانی تر ئەشکێت چونکە هەموو شتێکیش قابیلی شکانە هەموو شتێکیش قابیلی ئەوەیە کە پان بێتەوانێ و بشکێ و تێک بچێت و ئەمانە بەڵام ئەسێرێکی ئەو لای هەروەکو خۆی ماوەتوانە ساخە بەس ئەم لای شکاوە بەڵام ئەوە زۆر جاری وا هەیە ئەم حاڵەتە کە دروستە بێ هەندێک کەس هەیە بۆ نمونە ئەم تاسەیە کە دانراوە بۆ U-turn ێک دانراوە بۆ تاسەیەک دانراوە بۆ U-turn ێک کە پێچکەیتوانێ بەڵام بەری لای ئەوەی کە پێچەکەیتەوە لەم بەشەیە زۆر سیارە بەسەریا ڕۆشتووە زۆر ئیستعمال کراوەمانە تێک چووە بەڵام ئۆتۆمبیلی وامان هەیە پێویستی بۆ نییە بێ بۆ U-turn ەکە بەس بۆی کە نەچێتە سەر ئەو تاسەیە یەتە بەر یەتە یا گرفت دروستەکە قەوسێکەکە ئینجا ئاوا ئەڕوا یانی ئاوایەکەکە ئینجا ئەڕوا ئەمە حاڵەتەکە خەتەرەکە لێرەیا دروستە بێ بۆیە تکا لە شۆفێرانەکەین یانی بەوە هیچ لە سیارەکەت نایە ئەگەر تۆ بەسەر ئەو تاسەیا بڕۆی بەس مێرەوە بەردەمی سیارەیەکی کە بۆی کە گرفتی بۆ دروستکەی. باشە وەکو دوایین پرسیارم تۆ لە چ کاتێکا بۆ نەک تۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆ بە گشتی لە چ کاتێکا بڕیاری ئەوایەن کە شوێنێک پێویستی بە لەمپەڕێکی دەستکرد و تاسەیەک بێ دابنرێ؟ لەو کاتەی کە تیمەکانی ئەندازەی هاتوچۆمان یەتە ئەوێ کاتێک کە ئەزانێ ئاوەدانێکی زۆر زۆری لەسەرە یاخود خوێندنگەیەکی لەسەرە یاخود ئەم شوێنە وا هەڵیەگرێ یەکسەر داخڵی چوارڕیانێکە بێتوانێ بەبێ ترافیک بەبێ کارمەندی هاتوچۆ بۆیە ئەبێت لەم شوێنە ئیلزام ئەبێت کە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی دایبنێ و ئەگەر ئێمە بەحسی ئەوەشمان کرد ئێمە هەر باسی لەسەر هێما زۆر زۆر وەستاین ئێستا لە ببورن کۆتایی نەکەشە بەس چوارڕیانمان هەیە کە نە ترافیکی لێیە نە کارمەندی هاتوچۆی لێیە و نە هێماشی لێیە ئێمە ئەبێ یاسای دەسە ڕاستەکەی تیا جێبەجێ بکەین. زۆر باشە دەستان خۆش بێ ماندوو نەبن لەشت ساغ بێ ڕاید دەست خۆش زانیاریەکانت ماندوو زۆر نەبن. سپاس مەمنونم.